یەکەم ڕۆژی شەشەمین فستیڤاڵی هەنار و پایز لە هەڵەبجە بەڕێوەچوو. تەواوی بەرەمی کشتوکاڵی خۆماڵی و کاری دەستی لەلایەن خانمان تێیدا خرایە ڕوو. وەزیری کشتوکاڵ لە لێدوانێکیدا سەبارەت بە بازاڕکردنی هەناری ناوچەکە ئاماژەی بەوە کرد، هەوڵ دەدەن هەناری هەڵەبجە زیاتر بناسێنن و هەناردەی وڵاتانی دەرەوەش بکرێت. من با ئاماژەم پێدا لە وتارەکەشم یەکەم شت کە گرفتە لە بەردەممان بابەتی نەبوونی شەهادەی سەحی ئێستا ئیشمان لەسەر کردووە لەگەڵ حکوومەتی عێراقی فدراڵ دووەم هانی کۆمپانیاکانی خۆمان بدەین لە ئێستادا دوو کۆمپانیای گەورە ئامادەیان دەربڕیوە خەریکی ڕێکاری یاسایین بۆ ئەوەی کە کارئاسانیان بۆ بکەین. هەمووان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانەوە هاتوون تا لە نزیکەوە بەرهەمە جیاواز و بەروبوومە کشتوکاڵییەکانی سنوورەکە ببینن و بیکڕن. ڕاستەوخۆ باخەوان لە فستیڤاڵەکەدا بەرهەمەکانیان دەفرۆشن، ئەوەش بە ڕێگەیەکی باش و گرنگ دەزانن تا بەرهەمە کشتوکاڵیەکانیان بە تایبەت هەناری تیادا ساغ بکەنەوە. هەنار هاوردە نەکرێت و لەگەڵ ئەوەشدا هەناری ئێرە بچێتە دەر، ئەو کاتە خەڵک سوودمەند دەبێت لەم قەیرانی ئابووری و لەم قەیرانی بێ پارەی و بێ مووچەی و بێ بژێوی خەڵکە، لە ڕاستیا ئەگەر ئەمە بکرێت شتێکی زۆر باشە. لە هەموو ڕوویەکەوانێ ئەبێ ئێمە خۆمان بۆ ئەو بەروبوومی خۆمانەوە بگەڕێینەوانێ نەک زیاتر پشت بە وڵاتان و بەروبوومی وڵاتانی تر ببەستین چونکە وڵاتەکەی خۆمان زیاتر بەروبوومی زیاتری تیایە. بە تەئکید ئێمە خۆمان زیاتر بەرهەمی خۆماڵی زیاتر بەکارێنین هەندێ ینی کۆمپانیای معلباتم لەلا ئێمە دوورین لەوانەوە زیاتر گرنگی بە بەرهەمی خۆماڵیین. ئەنجامدانی ئەم جۆرە فیستیڤاڵانە هەموو ساڵێک زۆر بە گرنگ ئەزان من وەک خۆم بە گرنگی ئەزانم چونکە زۆر جوتیار هەیە زۆر خاوەن کار هەیە کاتوان لێرە ئەو بەرهەمانەی کە ئەمساڵ بەهۆی ئەو ڕێکارە تەندروستیانەی کە گیراونەتە بەر بەرەمەکانیان ساغ نەکردۆتەوە ئەتوان لێرە ساغی کەنەوە. ئەندامێکی لیژنەی بەڕێوەبردنی فستیڤاڵی هەنار دەڵێت، ئەمساڵ فستیڤاڵەکە فراوانترە و دوو هێندەی ساڵی پار جووتیار و باخەوان بەشدارن. ئەوەی کە ساڵی ڕابردوو بینیمان بە خۆشحاڵیەوە سەرکەوتنێکی گەورە بوو، هەر ئەم سەرکەوتنەش وای کرد دوو هێندەی ژمارەی ساڵی ڕابردوو لە جوتیار و باخەوان و خاوەن بەرهەم و خانمانی دەستڕەنگین و لاوانی بەهرەمەند بەشدار بن بە پەرۆشێکی زۆرەوە بە بەرهەمی تایبەتی خۆیان و خۆماڵی و ڕەسەن و شیاو و شایستەوە بە نرخی گونجاو لێرە بەشدار بن و ئەو چاوەڕوانێ بەرفراوانەی کە خەڵکانی ئەم هەرێمە لەم چالاکی هەیان بوو، هەموو ئەمانە وا ئەکەن تۆ ساڵ بە ساڵ بیر لە فراوانکردنی و بەرەو پێشبردنی بکەیتەوە. بەپێی ئامارەکان ساڵانە 25 بۆ 30 هەزار تۆن هەنار لە هەڵەبجە بەرهەم دێنرێت، باخەوانەکانیش داوا دەکەن لە وەرزی پێگەیشتنی هەنار هاوردەی وڵاتان قەدەغە بکرێت و هەناری خۆماڵیش هەناردەی وڵاتان بکرێت. ساڵانە فستیڤاڵی هەنار فراوانتر و ڕێژەی بەشداریی باخەوان و جوتیارانی سنووری پارێزگای هەڵەبجە زیاتر دەبێت، ئەمەش بەبۆنەی ئەوەی کە باخەوان و جوتیارەکان فستیڤاڵی هەنار بە ڕێگەیەک دەزانن بۆ بە بازاڕکردن و فرۆشتنی بەرهەمە کشتوکاڵیەکانیان بەتایبەت هەنارەکەی. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.